سڵاوتان لێبێ ئێوارەتان باش بیسەر بینەرە خۆشەویستەکانی ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی هیوادارم هەموو باش بن تەندروست باش بن هەمیشە گرنگی بە تەندروستی خۆمان دەدەین و یەکێک لە قسە باوەکان و کە هەمیشە و بۆ هەموو کات و سەردەمێک زۆر زۆر گرنگ و گونجاوە ئەویش ئەوەیە کە خۆپاراستن لە چارەسەرکردن باشترە بۆ هەموو ئەم باس و بابەتانە لەگەڵ زۆر بەڕێز دکتۆر سامان عومەر کە بەڕێزیان پزیشکی کوشتارگەی هاوچەرخی سلێمانین لە ستۆدیۆ لە لامان میوانە زۆر بەخێر بێی سوپاس دەکەم پێمان خۆشە ئەمڕۆ باس و کۆمەڵێک باسی تایبەت بکەین سەبارەت بە کوشتارگەی سلێمانی هاوچەرخی سلێمانی کەم ئێوارێ جەنابتان لەگەڵمانن بەخێر بن دکتۆر گیان. زۆر سپاس زۆر سپاس بۆ کەناڵە جوانەکەتان زۆر سپاس بۆ ئێوەی بەڕێزیش. زۆر سپاس بۆ جەنابتان. دکتۆر سامان کوشتارگەی هاوچەرخی سلێمانی دەزانین کە تاکە کوشتارگەیە کە لە شاری سلێمانیدا هەیە و بەردەوام و ڕۆژانە لە ئاستێکی دەتوانین بڵێین بەرزدا لە توانای کوشتارگەکە خۆی کار دەکا. سەرەتا دەبێت لەوە دەست پێ بکەین بزانین کوشتارگە چییە وەک پێناسی کوشتارگە و بۆچی گرنگی هەیە لە هەر شارێک و هەر ناوچەیەکدا کوشتارگەیەک هەبێ؟ دووبارە سپاس بۆ بەرنامەکەتان تەوەرێکی بە پێستان هەڵبژاردووە لە کاتێکی زۆر گونجاودا دیارە کوشتارگە بریتییە لە پرۆسەی بەرهەمهێنانی گۆشتێکی تەندروست بە هەموو پێوەرە زانستیەکان. کوشتارگەی نوێی سلێمانی تاکە کوشتارگەیە لە ئێستادا کە لە سلێمانی هەیە و تەواوی گۆشتی سلێمانی و دەوروبەری دابین دەکات ئەویش بە لەلایەن ستافێکی زۆر پرۆفیشناڵ و شارەزاوە بەڕێوە ئەبرێت کە خۆی ئەبینێتەوە لە دوو جۆر فەحسکردنا یانی ئەو هەر ئاژەڵێک کە دێتە کوشتارگەی نوێی سلێمانی بە دوو قۆناغ تێیەپەڕێ، قۆناغی یەکەم قۆناغی پێش سەربڕینە کە ئەمە لە لایەن تیمێکی ڕاهێنراو و شارەزاوە بەڕێوە ئەبرێت، واتە پێش ئەوەی ئەو ئاژەڵە سەر ببڕێت سەرەتا دێتە کوشتارگەی نوێی سلێمانی بۆ ماوەی شەش کاتژمێر ئەمێنێتەوە بۆ؟ لەبەرئەوەی ئەو گلایگۆجینەی کە لە دەستی داوە بەهۆی ئەو سترێسەوە ئایا بارکردنە، ئایا سەرما و گەرمایە، ئایا هەر سترێسەی تر بێ گلایگۆجینی لەدەست داوە کە ئێمە لە کۆتایی پرۆسەکەدا ئیشمان بەو گلایگۆجینە دەبێت. بەڵێ. وە لە ماوەی ئەم شەش کاتژمێرەدا ئاژەڵ تەنها ئاوی پێ ئەدرێ و خۆ نا بە هیچ شێوەیە نابێ خۆراکی پێ بدرێ. دوای ئەوە کە ئەم ستافە دڵنیا بوو لەوەی کە هیچ کەموکورتییە لەم ئاژەڵا نییە، ڕێگەی پێ ئەدرێ بێتە قۆناغی دووەم کە قۆناغی پاش سەربڕینە. لە قۆناغی پاش سەربڕینیشا ئاژەڵەکە سەر دیارە سەر ئەبڕێ ئەکوژرێتەوە بۆ ئەوەی بە تەواوەتی خوێنی دەرچێ و هیچ خوێنێکی تیا نەمێنێ لەبەرئەوەی خوێن باشترین ناوەندە باشترین میدیایە بۆ ئەوەی مایکرۆ ئۆرگانیزمەکانی لەسەر گەشە بکەن و بە ماوەیەکی کەم بێتە هۆی خراپبوونی گۆشتەکە بۆیە یەکەم قۆناغ کە دەست پێکا قۆناغی سەربڕین و دەرچوونی خوێنی ئاژەڵەکەیە پاشان قۆناغەکانی تر دەست پێکا کە قۆناغی لێکردنەوەی پێستە و قاچ و دەس و کەللە و ئەمانە تێ ئەپەڕێ دوایی کردنەوەی ناوسکی ئاژەڵەکەیە بۆ ئەوەی هەموو ئۆرگانەکان بە باشی پشکنینی بۆ بکرێ وەکو دڵ و جگەر و سی و سپڵ و ئەمانە لەلایەن پزیشکی شارەزا و ڕاهێنراو لەو بوارەدا هەمووی پشکنینی تایبەتی بۆ ئەکرێ لەبەر ئەوەی هەر ئۆرگانێک تایبەتە بە نەخۆشیێکی تایبەت هەڵگری نەخۆشیێکی تایبەتە یاخو بە شێوەیەکی تر هەر ئۆرگانێک کەموکورتیە لە ئۆرگانە نیشانە و دەلیلە بۆ بوونی نەخۆشییەکی تایبەت. دوای ئەوەی کە ئەم پرۆسەش تەواو بوو، خەتمی تایبەتی کوشتارگەی لێدرێ. ئەم خەتمە کە لە کۆدێکی تایبەت پێک دێ، ڕۆژانە ئەم کۆدە ئەگۆڕێ و بە هەماهەنگی لەگەڵ لیژنەکانی قایمقامیەتا. بەڵێ دکتۆر گیان ببورە پێش ئەوەی بگەینە چوونە دەرەوەی گۆشتەکە لە کوشتارگە، هەموو ئەو بەشانەی بەڕێزتان باسان کرد بەشی تایبەتن لە ناو کوشتارگەکەیا و تایبەتمەندی چی بۆ ئامادە کراوە لە ڕووی پاکژکارییەوە لە ڕووی ئەو تیمانەی کە هەیە؟ واتە لە کاتی سەربڕینەکان وەکو بەڕێزتان باستان کرد هەم لە خوێن دەرچوونی ئاژەڵە و دەرهێنانی ناوسک و بەم جۆرە پشکنینانە ئامێری تایبەتی دەوێت یاخود بەشەکان لە ناو کوشتارگەکە جیاوازە؟ بەڵێ بەشەکان جیاوازە چەند لە کوشتارگە بە شێوەیەکی گشتی لە چەند بەشێکی فراوان پێک دێت بەشی یەکێک لەو بەشانە ئەمەی بۆم باسکردی بەشە پزیشکیەکەی و لایەنە جانبی و سەحیەکەیەتی ئەگەر نا کوشتارگە لەلایەن چەند ستافێکەوە بەڕێوەبرێت ستافی حکومی و ستافی ئەهلی هەیە ئەو پزیشکانەی کە لەوێ ئیش دەکەن تەنها وەکو چاودێری حکومی و با بڵێین بەشی پشکنینە ئەگەر نا کۆمپانیا هەڵئەسێ بە سەرپەرشتکردنی بەشەکانی تر بۆ نمونە بەشی پاکردنەوە لەلایەن کۆمپانیای هەمووی واتە. پلان بۆ داڕێژراوە و بە کۆمپانیا و کەسانی تایبەت. بە دڵنیایی ئەو خوێنەی کە باست کرد دوایی چی لێ ئەو خوێنەیە ئەکرێتە تەنکەری تایبەتەوە لەوێ شوێنی تایبەت هەیە مادەی تایبەتی تێکرێ و ڕوونەکرێتەوە بۆی هەر میکرۆبێکی زیانبەخش ئەو خوێنە هەبێت لەناو بچێت و هیچ زەرێکی نەبێت پاشان ئەکرێتە سەر ئاوی تانجەڕۆ ئەو پاشەڕۆکانی کە مەحرەقی تایبەت هەیە لە ناو کوشتارگەی سلێمانی کە ماوە یان ئەو ئاژەڵانی کە ڕەفز دەکرێ دەکرێتە مەحرەقەی تایبەتەوە ئەسووتێنرێ و بۆی هیچ ئاسەوارێکی هەر لە ناو نەمێنێت. کوشتارگەکەیە کە ئەو گۆشتەی کە شیاو نییە بۆ بەڵێ خواردن بەڵێ ئەو بەڵێ. گۆشتەی کە شیاو نییە و ڕەفز دەکرێتەوە بۆ هەڵگری نەخۆشییە هەڵگری بەکتریا و ڤایرۆس و ئەو میکرۆبانەیە کە شیاو نییە بۆ بەکارهێنان، ئەکرێتە مەحرەقەی تایبەتییە و لەوێ ئەسووتێنرێت و ئەکرێ بە خۆڵەمێش و هیچ ئاسەوارێکی کوشتارگە نامێنێت. هیچ پەیوەندیەکی هەیە بە ڕێکاری یاسایی یاخۆ ڕێکارێک بۆ خاوەن ئەو گۆشتەی کە گۆشتەکەی با بڵێین وەرناگیرێت گۆشتەکەی بە شیاو نازانرێت بۆ خواردن دەزانین کە زۆرجار بە تایبەت بۆ جەژنی قوربان با باسی ئەوەیان بکەین هاوڵاتیەکی ئاسایی دێت بڕێکی زۆر پارەی داوە بە ئاژەڵێکی گەورە لە کاتێکدا لە کوشتارگە بە شیاو نازانرێت بۆ خواردن چۆن مامەڵە لەگەڵ ئەم هاوڵاتیە دەکرێت لایەنە کۆمەڵاتیەکە چۆن ڕەچاو دەکەن دکتۆر؟ دیارە ئێمە هەچ کەسێک کە کوشتار با بڵێن ئاژەڵێک ئەهێنێتە کوشتارگەی نوێی سلێمانی لەوێ سەر ئەبڕێ و پرۆسەی پشکنینی بۆ کرێت جیاوازی ناکرێ ئایا هاوڵاتی قەسابە بۆ فرۆشتنەوەیەتی بۆ خێرێتی بازرگانە بۆ یاخود بە کەسێکی ئاسایی؟ دڵنیایی بۆ قوربانێتی بۆ هەر مەبەستێکە ئێمە پشکنین تایبەتی بۆ کەن ئەگەر شیاو بوو بۆ بەکارهێنان و سەلامەت بوو هیچ کێشەیەکی نەبوو ئەوە خەتمی تایبەتی لێ ئەدرێ و ئەدرێتەوە دەست خاوەنەکەی ئەگەر نا هەر موشکیلەیەکی هەبوو هەر ناتەواوێک هەر ناتەندروستیەکی هەبوو هەر کێشەیەکی تەندروستی هەبوو ئەو ئاژەڵە ڕێگەی پێ نادرێت ئەکرێتە مەحرەقەی تایبەتی و ئەسووتێنرێت و بەو شێوەیە هیچ مامەڵەی کات لەگەڵ کێشەی ئەکرێت. کۆمەڵایەتی دروست نەبووە بۆتان کەسانێک هەبن ڕازی نەبن بەوەی کە بڕە پارەیەکی زۆری لەدەست داوە و تێ نەگات لەو لەو بابەتە پزیشکی و زانستیەی کە لەلای ئێوە هەیە؟ دیارە ئەو شتانە ڕوو ئەدات بە دڵنیایەوە لە کوشتارگەیەکی ئاوا و لە شارێکی ئاوا گەورەیا ئەنواع خەڵک ڕوو ئەکاتە ئەو کوشتارگە ئەو شتانە ڕوو ئەیا بەڵام ئێمە بۆی ڕوو ئەنەکەینەوە کە ئەم گۆشتەی ئەوە ئەم ئاژەڵەی ئەو پێیەتی هەڵگری ئەم نەخۆشیە ئەم نەخۆشیە بەم شێوەیە ئەگوازرێتەوە بۆ ئینسان ئینسانەکان دوایی تووشی چەندین کێشەی تەندروستی ئەبێ تێ ئەگەیەنین کە ئەمە بۆ شیا بۆ خواردن شیاو نییە ئەو خاوەن ئاژەڵە زەرەر بکا مەسەلەن چەند وەرەقەیەک زەرەر کا باشترە لەوەی چەندین کەس ڕەوانەی نەخۆشخانەی ژیانی هیوا چەنەها بکەین و کەس ژیانی بەڵێ. تووشی خەستەخانە و عیلاج و پارە مەسرەفێکی زۆر بێ و کە هیچ زەورێکی نەبێ کە ئەمەمان تێگەیان بە دڵنیایەوە ئەو کەسەشی کە ئەو ئاژەڵەی پێیە و قەناعەت ئەکا و کێشەی نابێ و ئەڵێ من پێم خۆشترە لەوەی خۆم زەرەر کەم لەوەی کە ئەم هاوڵاتیانەی ئێوە باس ئەکەن کەسەکەی تووشی ئەو خۆی زەرەر کا. کێشە بەڵێ. تەندروستیانە ببن. سەبارەت بە مۆری تایبەت بە کوشتارگەی هاوچەرخی سلێمانی ئەو مۆرە وەکو جەنابتان باسان کرد ڕۆژانە کۆدەکەی دەگۆڕدرێت مامەڵەکردنی ئەم مۆرە بۆ تەواوی شوێنە بازرگانیەکان چۆنە؟ هاوڵاتی تا چەندێک لەلای ڕوونە دەتوانرێت دڵنیا بێت لەو گۆشتەی کە لە شوێنێک لە خواردنگەیەک دەیخوات لە ڕێگەی چیەوەیە؟ لە ڕێگەی هەڵواسینی وەسڵی تایبەت بە کوشتارگەیە یاخود چۆن ئەم بابەتە ڕوونکراوەتەوە یا خراوەتە بەرچاوی گشتی؟ بەڵێ وەکو پێشتر ئاماژەم پێیا ئێمە ڕۆژانە خەتمی تایبەت بە کوشتارگەمان هەیە ئەمە پێک دێت لە چۆن ئەڵێی لە لە حەرف و لە ژمارە پێک دێت ڕۆژانە ئەیگۆڕین ئەم کۆدە ئەگۆڕین هەر ڕۆژی پیتێکی لێ ئەین لەگەڵ ژمارەیەکە کە ئەم پیتەشمان لێ تیمە تیمی ناوبازاڕ ئاگادارەکەن لیژنەکانی قامقامێت ئاگادارن کە ئەمڕۆ ئێمە ئەم کۆدەمان هەیە ڕۆژانە بە ئەو ئاژەڵی کە بۆ یەچێ لە چوار شوێنی تایبەت ئەدرێت لە ڕانەکانی لە دەستەکانی ئەم کۆدەی لێ ئەدرێ ئەم مۆرەی پێوە بێ و کە ئەچێتە دوکانەکان پێویستە کە هەتا کۆتایی ئەم مۆرە بەو ئاژەڵەوە بمێنێتەوە هەتا دوا کیلۆی ئەو گۆشتە کە ئەفرۆشرێ پاشان کە گۆشت ئاژەڵەکە هەمووی کۆتایی هاو ئەبێ مۆرەکە تا کۆتایی بمێنێت ئەگەر هەر ئاژەڵێ ئەو مۆرەی پێ نەبێت لە ناو بازار ئەو ئاژەڵە بە ئاژەڵێکی تەندروست دانانرێ هاوڵاتی دەتوانێت نەیکڕێت نەیکڕێت یانی بەڵام هەچ ئاژەڵە بینی مۆری کوشتارگەی نوێی سلێمانی پێوە بوو ئەوە دڵنیا بێ کە ئەو ئاژەڵە ئاژەڵێکی تەواو تەندروستە و بە هەموو پێوەرە تەندروستی و زانستیەکانا ڕۆیە و هیچ کێشەیەکی تەندروستی نیە و دڵنیابێت لە بەکارهێنانی. هاوڵاتی دەتوانێت کوێ ئاگادار کاتەوە لە کاتێکا گۆشتێکی بینی گومانی لێی هەبوو کە تەندروست نیە یاخود مۆری تایبەتی پێوە نیە؟ ئەتوانێت لیژنەکانی قایمقامیەت ئاگادار کاتەوە یان بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی ئاگادار کاتەوە کە ڕەقەمەکانیان مەعروفە بەردەوام لە شاشەکان هەیە لە شوێنە گشتیەکان هەیە هەچ کاتێ هەچ حاڵەتێکی گوماناوی بینی ئەتوانێت پەیوەندی بکات بەو ژمارانەوە و لیژنەی پەیوەندیدار بەردەوام سەردانیان ئەکات و دەست بەجێ ئەگاتە ئەو شوێنە. بێنەوە. بەڵێ دکتۆر سامان ئێمە بە کۆی گشتی یاخود بە شێوەیەکی گشتگیر زۆرینەی کاتەکان تای خوێنبەربوون دەبیستین لەسەر ئەو نەخۆشانەی کە لە ئاژەڵەوە هەیە، بەڵام ئایا ئەمە تاکە نەخۆشییە کە بڵاو دەبێتەوە مەترسی هەیە یاخود نەخۆشی تریش هەیە لە ڕێگەی ئاژەڵەکانەوە بۆ سەر مرۆڤ مەترسی دروست بکات؟ نەخێر زیاتر لە سەروو 200 نەخۆشی مشتەرەک هەیە لە بەینی ئاژەڵ و مرۆڤدا واتە zoonotic disease ەکانیان پێ دێ ئەو نەخۆشیانەی لە ئاژەڵەوە دەگوازێتەوە بۆ مرۆڤ دیارە لەگەڵ دەستپێکردنی وەرزی گەرما وەرزی چالاکبوونی مشە وەرزی چالاکبوونی مشەخۆرەکانە مشەخۆرەکانی سەبەبی سەرەکی گواستنەوەی نەخۆشیەکان بۆ ئاژەڵ و لە ئاژەڵیشەوە نەقڵە بێ بۆ مرۆڤ یەکێک لەو نەخۆشانەی کە باست کرد تای خوێنبەربوونە دیارە تای خوێنبەربوونیش نەخۆشیەکی تازە نییە لە ساڵی 1940 ەوە تای خوێنبەربوون هەیە و لە جیهانا بڵاوە بۆ یەکەم جار لە کریمیا و لە کۆنگۆ لە کیشوەری ئەفریقا ئەم نەخۆشیە سەری هەڵدا و و لە کۆتایی حەفتاکانا بە دیاریکراوی لە ساڵی 1979 ئەم نەخۆشیە هاتۆتە عێراق و تەواوی پارێزگەکانی عێراقی گرتووە بەداخەوە لەم ساڵانەی دواییشدا لە 2019 و 20 و 21 و 22 هەتا بە 26 ەوە هاتۆتە پارێزگەکانی هەرێمی کوردستان و لە کەرکوک و لە هەولێر و لە دهۆک ئەم نەخۆشیە بوونی هەیە و سەری هەڵداوە و لە ئێستا کۆتا ئامار ئەڵێ لە عێراقدا نزیکی 57 حاڵەتی گیان لەدەستان بە تای خوێنبەربوون هەیە. بەڵێ. ئایا تای خوێنبەربوون دروستبوونی یاخود تووشبوونی ئاژەڵەکە پەیوەندی بە پاک ڕاگرتنی ئاژەڵەکە و شێوازی بەخێوکردنی ئاژەڵەکە هەیە لە لای جوتیار یاخود ئەو کەسێک کە ئاژەڵداری ئەکات بۆ شوێنی ئاژەڵەکە کە چۆن ماوەتەوە پەیوەندی بەوە هەیە یاخود تەنها شتێکە لە ڕێگەی مشەخۆرەکان و لەگەڵ وەرزی گەرما بڵاو دەبێتەوە؟ نەخێر پەیوەندی بە پاکوخاوێنیە بەو شێوەیە نییە، بەڵام پەیوەندی بە ئیدارەدانی خاوەن ئاژەڵەکەوە هەیە لەگەڵ ئەو ئاژەڵە ئایا مانگانە با بڵێین وەرزی یاخود ساڵانە هەڵئەسێ بە تەلقیحکردنی ئەو ئاژەڵ یان هەڵئەسێ بە بەکارهێنانی دەرمانی دژە مشەخۆرەکان بۆ لەبەی ئەم ئاژە ئەم نەخۆشیە بەهۆی میکرۆبێکەوە بێ کە پێوترێ گەنە tick ە tick-borne virus ە نەخۆشەکە ڤایرۆسیە ئەم گەنەیە هەڵئەسێ ئەگەر بێت و هەر هەموو شەرت نییە هەر ئاژەڵێک گەنەیەکی پێوە بوو ئێمە بڵێن ئەم ئاژەڵە هەڵگری تای خوێنبەربوونە. ئەگەر بێت و جۆرێکی گەنە هەیە لە جۆری Hyalomma ی پێوترێ ئەم گەنەیە هەڵگری ئەو ڤایرۆسە بێ کاتێ ئەنیشێ بە ئاژەڵێکەوە ئەم ڤایرۆسە ئەگوازرێتەوە بۆ ئاژەڵە شێوازی گواستنەوەشی بۆ مرۆڤ کاتێک کە مرۆڤ تەعامولەکا لەگەڵ دەردراوەکانی ئاژەڵ و خوێنی ئاژەڵدا ئەگەر بێت و برینێکی کراوە بە دەستیەوە یان بە هەر شوێنێکیەوە هەبێت ئەم خوێنەیە بەر ئەو شوێنەیە بکەوێت بەم ڕێگەیەش ئەگوازێتەوە بۆ ئەو مرۆڤە و مرۆڤەکە تووشی تای خوێنبەربوون دەبێت ئەمە شێوازی گواستنەوەکەی. بەڵێ واتە لە مرۆڤیش بۆ مرۆڤیش دیسان ئەمە بۆی ئەو هەندێک ترسی زیاد لە پێویستیش هەیە لە لای هاوڵاتیان بڕەوێتەوە دکتۆر شێوازی گواستنەوەکە ئەوە نییە بڵێی لە ڕێگەی هەناسەدان و بەرکەوتنێکی دەست لێدان و شێوەیەکی ئاساییە بەڵکو بە هۆکاری خوێن و دەردراوەکانەوەیە، ئەویش ئەگەر خۆمان برینێکمان هەبێ بەم چەشنەیە وایە؟ بەڵێ بە دڵنیاییەوە، خۆشبەختانە وەکو کۆڤید 19 نییە کە لە ڕێگەی هەواوە و لە ڕێگەی گواستنەوەکەی سەریع و زۆر فەعال بێ، ئەم پێویستی بە ناوەندێکی گوێزەرەوە هەیە، ئایا ناوەندە گوێزەرەکە ئەو گەنەیە، ئەو مشەخۆرانەیە، یاخود لە ڕێگەی بەرکەوتنی دەردراوەکانی ئاژەڵ وەکو گۆشت و وەکو شیر و وەکو لیک و وەکو خوێن و ئەمانەوەیە ئەگەر کۆنترۆڵی ئەمانە بکرێ بە دڵنیایی کۆنترۆڵی نەخۆشەکە ئەکرێ و نەخۆشیەکی هیچ مەترسیدار نییە بەو شێوەیە ئەگەر بە شێوەیەکی تەندروست و بە شێوەیەکی sanitation با بڵێین مەعامەلە لەگەڵ ئاژەڵ و بەروبوومەکانی ئاژەڵدا بکرێت. کەواتە دکتۆر لێرەوە لەوە دڵنیاتر دەبینەوە بەر خێراترین و سەرەکیترین ئەو کەسانەی کە با بڵێین بۆ دووچاربوونی ئەم نەخۆشیە مەترسیان لەسەرە ئەوانەن کە لە سەربڕینی خانەکان وەکو پزیشکێکی بەڕ وەکو بەڕێزتان کە کار دەکات لە لەو ناوەندەدا یاخود قەسابەکان ئەوانەی کە کاری سەربڕین دەکەن ئەو کەسانی ئاژەڵەکان بەخێو دەکەن یەکەم هەنگاوی خۆپارێزی بۆ ئەمانە چییە و چۆنە؟ یەکەم هەنگاوی خۆ پارێزی پێویستە وەکتم وەکو جەنابت فەرمووت عەلاقەی بە زۆر جینەوەیە بۆ نمونە ئەو پزیشکە بەڕێزانەی لە کوشتارگە ئیشەکەن ئەو کرێکارانەی لە کوشتارگە ئیشەکەن ئەو کەسانەی کە لە حەقلی ئاژەڵ ئیشەکەن ئەو لادێ نشینەکان کە خەریکی ئاژەڵدارین قەسابەکان کە لە ناو بازار و لە هەر شوێنە دوکانی قەسابی و گۆشت فرۆشیان هەیە خانمێکی بەڕێز کە لە ماڵەوە گۆشت لێ ئەنێ و گۆشت پاکا و گۆشت ئەشاتەوە ئەمەش معڕەزن ئەمانە هەمووی کە چۆن ئەڵێی contact ی ڕاستەوخۆیان هەیە لەگەڵ گۆشت و لەگەڵ ئاژەڵ و لەگەڵ بەروبوومەکانی ئاژەڵدا ئەمانە هەمووی معڕەزن بۆ ئەوانەی تووشی ئەم نەخۆشیە بن و بەرکەوتەیان لەگەڵ ئاژەڵ و دەردراوەکانی ئاژەڵدا هەیە. ڕێگەکانی خۆپارێزی زۆر زۆر ئاسانە بەڵام چەند لایەنەیە بە نیسبەت خاوەن ئاژەڵەکانەوە وەک وتم پێویستە بەردەوام دەرمانی قڕکەرەکان واتە دژە مشەخۆرەکان بەکار بهێنن بێت و هەر گەنەیە هەر حەشەراتێکیان بینی نزیکی ئەو ئاژەڵە نەکەون و بە زووترین کات عیلاجی ئەو مشەخۆرە ئەو کێشەیە بکەن بۆ خانمێک کە لە ماڵەوە ئیشەکا گۆشت لێ ئەنێ گۆشت ئەشواتەوە هەر تەعامولێک لەگەڵ گۆشت و بەرمکان کە پێویستە دەستکێشی تایبەت بەکار بهێنێ دڵنیا بێتە لەوەی کە لەو کاتە خەرکی سازکردنی خواردن و گۆشت و ئەوەیە هیچ برینێک بە دەستیەوە نییە کە ئەگەر بکرێ کەمامە بەکار بێنێ کڵاوی تایبەت بەکار بهێنێ ئەمە باشترین ڕێگەیە. بەڵام بۆ ئەوانەی کە لە کوشتارگەکانن، بۆ ئەوانەی کە لە حەقلەکانی ئاژەڵداری ئیشەکەن، پێویستە جلوبەرگی تایبەتیان هەبێ، بەدلەی تایبەتیان لەبەرابێ، جزمە و کەمامە و دەستکێش و هەموو ئەمانە بکەن بۆ ئەوەی دڵنیابنەوە لەوەی کە هیچ بەرکەوتەیەکی نادروستیان لەگەڵ ئاژەڵ و دەردراوەکانی ئاژەڵتان نییە، ئەمە سەرەکیترین ڕێگەی خۆپاراستنە لە تای خوێنبەربوون. بەڵێ دکتۆر دەستت خۆش بێت دکتۆر جیاوازی ئەو گۆشتە چیە کە لە دەرەوەی کوشتارگە سەردەبڕدرێت و لەگەڵ ئەو گۆشتەی کە لە ناو کوشتارگە سەردەبڕێ ئەو هەنگاوانە چین کە لە ناو کوشتارگەیە گۆشتێکی تەندروست پێدا تێدەپەڕێت بۆی بێتە دەستی ئێمە تەبعەن باسی پشکنینەکانت بۆ کردین مەبەستم لە ڕووی بەستن و گەرمکردن و ئەوانەوەی ئەمجارە لەگەڵ ئەو گۆشتەی کە لە دەرەوە لەسەر شەقامەکان یاخود لە ناو لادێکان لە هەر جێگەیەکی دیکە سەردەبڕێت ئەو جیاوازیە چییە بۆ هاوڵاتی و ئەگەر دەکرێت دواتر لە ماڵەوە خۆشی ئەنجامی بداتەوە چۆن دەبێت؟ لە ڕاستیا گۆشتێک کە لەسەر جادەیە و گۆشتێک کە لە کوشتارگەی نوێی سلێمانییە موقاڕنە ناکرێ. ئەو گۆشتەی کە لەسەر جادەیە هیچ پێوەرێکی تەندروستی نییە. هیچ دڵنیاییەک لە سەلامەتی ئەم گۆشتە نییە کە نەبێتە هۆی گواستنەوەی نەخۆشی بۆت. چونکە لە ڕاستیا هەنێ پشکنین هەیە لە ناو کوشتارگەی نوێی سلێمانی کە ئەنجام دەدرێت بە هیچ کەسێک لە دەرەوەی کوشتارگەکان ناکرێت. تەنانەت ئەگەر پزیشکێک بیەوێ ئاژەڵێک سەربڕێت لە دەرەوە ناتوانێت ئەو پێوەرە زانستیانە تەتبیق بکات. لەبەی چەند هەر مەسەلە پشکنینەکە نییە چەند پرۆسەیەکی زانستی هەیە لە ناو کوشتارگە ڕوئەدا وەک وتم پێش سەربڕین پێویستە چەند کاژمێرێ بمێنێتەوە و دوای سەربڕین کە هیچ کێشەیەکی نەبوو خەتمی لێدرا ئێمە ئەیکەینە ناو freezer و بەڕادی تایبەتەوە بۆ ئەوەی ماوەی دوانزە بۆ 24 ساعت ئەمێنێتەوە بۆ ئەوەی هەر بەکتریایە هەر میکرۆبە هەر ڤایرۆسە هەر مشەخۆرێ لەو گۆشتا هەیە بەهۆی ئەو بەستنەوە لە ناوچێ بۆ لەبەی ئەو گۆشتە کە ئەیبەستێت دەنکۆڵەی کریستاڵی دروست دەبێت لەو ناو گۆشتە و دوایی کە ئەیکاتەوە ئەم دەنکۆڵە کریستاڵانە هەڵەسن بە لەناوبردنی تەواوی ئەو بەکتریا و ڤایرۆس و مشەخۆرانەی کە لەو گۆشتا هەیە بۆیە ئەم پێوەرەی قورسە بۆ کەسێک لەسەر جادە بکرێ و هەندێک حاڵەت هەیە جارێ وایە لە کوشتارگە ڕوو ئەیا حاڵەتێکی تایبەت هەیە ئێمە نەک پزیشکێ چەند ستافێک لە پزیشک ئەچینە سەر ئەو حاڵەتە و پاشان قەراری لێن و هەندێ جار بەو شێوەش قورسە قەراری لێ بن sample ی لێوەگرین و ئەینێرین بۆ تاقیگەی کوشتارگە لەوێ تاقیگە confirm ێکا و دڵنیامان نەکاتەوە کە ئەم گۆشتە هەڵگری ئەم ڤایرۆسەیە هەڵگری ئەم بەکتریایە کە هەڵگری ئەم نەخۆشیە و نەشیاوە بۆ بەکارهێنان بۆیە ئەم خاڵانی کە باسمان کرد بە هیچ شێوەیە و زۆر زۆر ئەستەمە کە لە دەروی کوشتارگەکان ئەنجام بدرێت بۆیە دووبارەی ئەەکەمەوە ئەو گۆشتەی لە ناو کوشتارگەی و لە دەرەوەی کوشتارگەیە بە هیچ شێوەیە موقاڕنە ناکرێن و هیچ ئەو گۆشتەی لە دەرەوەیە دڵنیایی و سەلامەتی تەندروستی نییە و هاوڵاتان پێویستە بە هەموو شێوەیەک دوور بکەونەوە لە پێناوی ئەوەی کە چەند دینارێک هەرزانترە چەند هەرزانترە لە ناو گۆشتەی کە گۆشتێکی تەندروستە و دڵنیایت و خەتمی کوشتارگەی پێوەیە پێویستە خۆی خۆی تووشی چەندین کێشە و چەرمەسەری و دەردەسەری نەکات. هیچ لە ڕووی بابەتە داراییەکەوە دکتۆر هیچ جیاوازیەک دروست دەبێت بۆ ئەو کەسەی دەیەوێت ئاژەڵێکی سەر ببڕێت لە ڕووی ئەو ڕسومات و بابەتە دارایانەی وەردەگیرێت لە نێو کوشتارگەیە بڕێک بڕەکەی چەندە یانی ئەگەر بە هەرەوەندە تەخمینیش بێت پارێکی وەها زۆر وەردەگیرێت کە هاوڵاتی نەتوانێت بێتە لای ئێوە یاخود بێ لە دەرەوە لە ڕێگەی کەسێکەوە ئاژەڵەکەی سەرببڕێ یاخود شتێکی وا لە ئارادا نییە؟ نەخێر پارەکەی زۆر زۆر ڕەمزییە بۆ ئاژەڵێکی بچووک کە مەڕ و بز نەگرێتەوە 8000 وەرەگیرێ بۆ ئاژەڵێکی گەورەش ڕەشەوڵاخە 40 تا 50 هەزار کە لە وەرەگیرێ. ڕەنگە لە دەرەوە هەندێک جار زیاتریش وەربگیرێ بە لەوە. دڵنیاییەوە بەڵام ئیتر جیاوازەکە ئەوەیە لە ڕووی نرخەوە ئەوانەی لەسەر جادەن لەبەی بە پێوەرە تەندروستیەکانە نەڕۆشتوون نرخەکەی تۆزێک هەرزانترە و بەداخەوە هەندێ جار خەڵک پەنای بۆ ئەبات لەبەر ئەو چەند هەزارە کەمترە ئەچێ ئەو گۆشتە ئەکرێ و نازانێ دوایی توشی مەترسیەکی زۆر چەندین گەورەتر دروست کێشەی دەکات. تەندروستی بەڵێ. دەبێت. بۆ کاتێکی وەکو ئێستا دکتۆر کە جەژنی قوربان لە ڕێگەیە و زۆر نزیکە لە چەند ڕۆژی داهاتوودایە و ساڵانە ئێمە لە جەژنی قوربانی پیرۆزدا میللەتی مسوڵمان هەموو دەزانین کۆمەڵێک سروشی ئاینی هەیە یەکێک لەوانە قوربانی کردنە. سەبارەت بە کوشتارگەی هاوچەرخی سلێمانی لە کاتی جەژنانی قورباندا چۆن مامەڵە دەکا و پەتای خوێنبەربوون ڕەنگە هەندێک کات لێرە و لەوێ من دەزانین ئەمە دەستەواژێکی زانستی نییە دەڵێنەوە هەموو جەژنێکی قوربان ئەم ئەم دیعایە بڵاوە بێت و پڕپاگەندێ و ئەوانە بەشێک لە وەڵامی و پڕپاگەندانە چییە لە لای بەڕێزتان پێمان بڵێن و لەگەڵ ئەوەشدا ئەمێ بزانم لۆدی سەر کوشتارگەکە چۆنە لە کاتی جەژنی قورباندا؟ دیارە ئێمە کۆبوونەوەی تایبەتمان کردووە هەموو ساڵێک پێش جەژنەکان پێش موناسەبەکان کۆبوونەوەی تایبەتیەکەین و ڕێوشوێنی تایبەت بە شێوازی مەعامەلەکردن و شێوازی کردنەوەی کوشتارگە ئەکەین لە ئێستا پلانێکمان داناوە پلانی ئەی و بیە پلانی ئەی ئەوەیە کە لە چوار ڕۆژی جەژنی قورباندا دەرگای کوشتارگەکان واڵایە و پێشوازی لە هەموو ئەو بەڕێزانە ئەکرێ کە بە نیازی ئەنجامدانی قوربانین و داوایان لێکەین لێرەوە کە قوربانەکانیان بێن لە کوشتارگەی نێوی سلێمانی چۆن ئەڵێی ئەنجام بدەن بۆ ئەوەی چەمک و واتای ئەو خێرەی کە ئەیانەوێ بیکەی بەتاڵ نەبێتەوە چونکە لە ڕاستیا هەر ئەوە نییە خێر قوربانی کردن هەر ئەوە نییە کە تۆ ئاژەڵێک بێنی سەری بڕیت و ئیتر ئەم ئاژەڵە نەزانی بە چ شێوەیەکە ئایا شیاوە بۆ قوربانی کردن یان نا ئایا شیاوە بۆ بەکارهێنان ئەو گۆشتەی کە تەوزیع ئەکا بەسەر چەند ماڵێکا ئایا ئەم گۆشتە تەندروستە شایانی ئەو ماڵە بەڕێزەیە کە بۆی ئەبا ئایا ئەو خێرە لە جێی خۆیایەتی یان نا بۆیە داوا لە هەموو ئەو کەسانەکەین کە ئەو نێتیان هەیە ئەو سونەتە جێبەجێ بکەن بیهێنە کوشتارگەی نوێی سلێمانی وەکو وتم دە دەبێ بە ماوەی چەندێک پێشتر بیهێنێ دکتۆر؟ هەر ڕاستەوخۆ هەچ کاتێ یەکسەر کارەکانی بۆ تێپەڕێندرێ؟ بەدڵنیاییەوە هەچ کاتێ هێنای وەک وتم پلانی ئەیەکە ئەوەیە ئەو چوار ڕۆژە بەردەوام کوشتارگەی نوێی سلێمانی دەرگاکانی واڵایە ئەگەر بێت و دەرەقەت نەها و زانیمان کوشتار چۆن ئەڵێ قوربانیەکی زۆر هاوڵاتیەکی زۆر ڕوو ئەکەنە کوشتارگەی نوێی سلێمانی ئێمە پلانی بی بەکارێنین پلانی بی ئەوەیە کە ئامادەین شەفتی شەو و 24 سەعات کوشتارگەی نوێی سلێمانی کراوە بێت بۆ ئەوەی ڕابگەین بە هەموو ئەو بەڕێزانەی کە دەیانەوێت سوننەتی قوربانی ئەنجام بدەن لە جەژنی قوربان. بەڵێ چی کراوە بۆ ئەو بەتایبەت قوربانی لە جەژنی قورباندا چەند شتێکی دیاریکراوی خۆی هەیە چی کراوە لەلای ئێوە بۆ ڕێزگرتن لەو سروشە ئاینیانە یەکێک لەوانەی کە دەزانین زۆربەی کەسەکان دەوترێت ئەوەی کە خاوەن قوربانەکەی دەبێت خۆی بیبینێت جا لە ئەو کەسەی کە قوربانەکە دەکات ئەبێ ئاگاداری سەربڕینەکە بێ ئێوە بۆ ئەوە با بڵێین ئاسانکاریتان هەیە چۆنە بەتایبەت لە کاتی ئەو لۆدە گەورانەیە یاخود هەر بە شێوازی ئاسایی کوشتارگە خۆی تێدەپەڕێ؟ لە ڕاستیا ئەوە ئاسان نییە، کوشتارگە شوێنێکی گشتییە، شوێنێکی عامە، ئەو هەموو خەڵکە بێتە کوشتارگە و سەیری ئەوە بگوێ و ئاژەڵەکەی ببینێ، ئەمە لەوانەیە ئاسان نەبێت، چونکە کوشتارگە بەرنامەی تایبەتی خۆی هەیە، ئەو بەرنامە لەسەر ئەو ڕێگە زانستییە ئەڕوا، قورسە بۆ هەر موناسەبەیە بتوانێ بیگۆڕێ، پێم وانییە ئەوەش بێ زەروور بێ کە تا ئێستا بەو جۆرە هیچ کێشەشی بۆ دروست نەبووە، یانی نەکراوە، بەسم لە ڕابردووشە نەکراوە. نەخێر نەخێر بەڵام ئەگەر یەکێ هەر ویستی وەکو جەنابت فەرمووت بێ قوربانەکەی ببینێ ئەتوانێ و هیچ کێشەیەکی وا دروست ناکات. پرسیاری ئەوم لەلا دروست بوو ئێمە پێشتر زانیمان پێمان بێ هەندێک لە ئاژەڵەکان دەبێت چەند کاژمێرێک بمێنێتەوە و واتە ئەو ماوەی کە خۆی پێویستی پێیەتی بۆ ڕێکارە تەندروستیەکانی فەحسکردنی ئاژەڵەکە ئەو ماوەیە پێویست دەکات هاوڵاتی کاتی خۆی بەپێی ئەوە ڕێک بخات بیهێنێت واتە لە حاڵەتی قەرەباڵغی ئەوانە هیچ لەمە ناگۆڕێت پێویست دەکات ئەو ئەو شەش کاژمێرەی پێش سەربڕین هەر بمێنێتەوە و دواتریش ئەم کاتە هەر خۆی وەکو خۆی تێدەپەڕێت دکتۆر یاخۆ گۆڕانکاری دروست دەبێت حاڵەتی خێراتر هەیە؟ لەوانەیە لە جەژنی قوربانا حاڵەتێکی ئیستیسائیە، لە ڕاستیا لەوانەیە زەروور نەبێ ئەو شەش سەعاتە بمێنێتەوە، چەند کاژمێرێک کەمتر ئەبێ، بەڵام بە تەبیعی خۆی هەتا سەرەی بەر ئەکەوێت و مەسەلەن کوشتارەکە ئەهێنێ و پێی ئەچێ تەقریبەن چەند سەعاتێکی پێ ئەچێ، ئەو چەند سەعاتەش کافیە بۆ ئەوەی ئەو ئاژەڵە ئەو عەمەلیە کیمیایی بەسەرا ڕوو بدات. بەڵێ دکتۆر لە دوای ئەوەی کە گۆشتەکە دێتە ماڵەوە پلەی کوڵاندنی دەبێت چەند بێت؟ چەندێک پێویست دەکات لە فرێزەرا بهێڵدرێتەوە؟ زۆر کەس هەیە لە لای ئێمە تاوەکو ئێستا پێی وایە دەڵێت گۆشت ئەگەر بە گەرما و گەرمینی خۆی تامی نییە یەکسەر ئەبێ ببرژێندرێ یا دا چەندێک ئەم دەستەواژەیە ڕاستە یا کاریگەری لەسەر تام دروست دەکات و لە ڕووی تەندروستی و بەدڵنیاییەوە هەموو دەزانین کە ئەمە تەندروستیش نییە. نەخێر بە دڵنیایەوە هیچ ئەساسێکی زانستی نییە و بگرە زۆریش هەڵەیە، لەبەرئەوەی گۆشت سەرەتا کە سەرئەبڕێ پێی ناوترێ گۆشت، ئەمە ماسولکەیە، نە تامی گۆشتە، نە ڕەنگی گۆشتە، نە بۆنی گۆشتە. ئەو ڕێستەی کە لە پێش ئەو سەعاتەی کە لە پێش سەربڕین پێی ئەدرێ بۆ چییە؟ وتمان بۆ ئەوەیە ئەو لاکتیک ئەسیدەی کە سەرفی کردووە بۆی بگەڕێتەوە. لەو ماوەیە کە ئەیخەیتە ناو بەستێنەرەوە بۆ ماوەی دوانزە بۆ 24 سەعات ئەم lactic acid ئەم گلایگۆجینە ئەگۆڕێ بۆ چی؟ بۆ ترشی lactic acid. ئەم ترشێ یعنی چی؟ ترشێتی ئەو گۆشتە زیاد دەکات. کە ترشێتی گۆشتەکە زیاد کرد ئەم ترشێ ترشێتی هەڵت ئەسێ بە لەناوبردنی تەواوی ئەو بەکتریا و ڤایرۆس و میکرۆبانەی کە لەو گۆشتا هەیە. چەند عەمەلێکی تری کیمیایی هەیە وەکو rigor mortis و algor mortis کە بە شێوازی ڕەقبوونی گۆشتەکە، گۆڕینی ڕەنگی گۆشتەکە، تامی گۆشتەکە، هەتا ئەم پرۆسە و ئەم عەمەلیە کیمیایانە بەسەر ئەم گۆشت و بەسەر ئەم ئاژەڵانە دێت، ئەمە پێی ناوترێ گۆشتی تەبیعی پێ بەڵکو پێی وترێ ماسولکە، ئەگەر بێت و تۆ ڕاستەوخۆ ئەم گۆشتە بەکار بهێنی لەوانەیە ئەم گۆشتە هەڵگری چەندین بەکتریا و ڤایرۆس بێت کە بۆت بگوازرێتەوە، ئەگەر گریمان ئەمانەشی نەبوو ئەمە گۆشت نییە نە تامی گۆشتە نە ڕەنگی گۆشتە نە بۆنی گۆشتە بەڵکو ئەبێ بەم پرۆسانە بڕوا دوای ئەوە کە بەم پرۆسانە ڕۆی کە گۆڕا بۆ گۆشتی تەواو ئەنجا ئەتوانی بەکاربێنی دوای 12 بۆ 24 ساعت تۆ بەکارێنی و گۆشتێکی سەلامەت و تەندروست و بە هەموو پێوەرە زانستیەکان گۆشتی پێ وترێ و هیچ کێشەیەکی. لە کۆتایی پڕۆگرامەکە ئەگەر شتێک مابێت و بە گرنگی بزانن من لە یادم چووبێت ئەگەر نا دەتوانن وتەی خۆتان پێشکش بەوانە بکەن کە دەیانەوێت یاخود بەنیازن سوننەتی قوربانی جێبەجێ بکەن و جەژنی قوربانە سەردا چۆن سەردانی کوشتارگەی هاوچەرخی سلێمانی بکەن. وەڵا لە کۆتاییا دووپاتی ئەکەمەوە کە ئەو کەسانەی بە نیازن سوننەتی قوربانی جێبەجێ بکەن پەنا نەبەن بۆ ئەوەی لەسەر جادە لە شوێنە گشتیەکان لەو شوێنەی کە ئاژەڵەکەی لێ ئەگرێ لە بناری گۆیشە لەمانە ئەو عەمەلیە ئەنجام بدات تەنانەت لە ماڵی خۆشیان ئەنجامی بدات و ئەگەر ئەگەر هەر ئەنجامی دا لە ماڵی خۆیان هەر قەناعەتی نەکرد بۆی بێنتە کوشتارگەی نوێی سلێمانی یەعنی دڵنیا بێتەوە لەوەی کە پاشەڕۆکانی دوایی کە سەری بڕی فڕێی نەدا لە شوێنێکی گشتیا یان لە نەیخاتە ئەو شوێنانەی کە بێتە هۆی بۆن کردن و تەلەوس بوونی ئەو ناوە و بڵاوبوونەوەی بەکتریا و کە وەرزی گەرمایە و مێش و مەگەز لەو ناوە خڕ بێت و بە هەموو پێوەرە زانستیەکان مەسەلەن کەمامە بەکار بهێنێت دەستکێش و بەدلە بەکار بێنێ چەقۆی تایبەت بەکار بێنێ و دوایی جوان خۆی دەست و هەموو ئەو شوێنانەی کە بەرکەوتە بووە بە ئاو و سابوون بیشوات و دڵنیا بێتە لەوەی کە گۆشتێکی تەندروستە و لە کاتی سەربڕینی ئاژەڵەکەدا دڵنیا بوو هەست ناتەواویەک لەو گۆشتە هەیە بۆ نمونە جگەرەکەی پەڵەیەکی تیایە لاشەکەی کرمێکی تیایە ڕەنگی گۆشتەکە گۆڕاوە پەیوەندی بکات بە لایەنی پەیوەندیدارەوە ئایا پزیشکێکی بەڕێز ئەناسێ ئایا بە ڕێبەرتی ڤێتەرینی سلێمانیەوە دڵنیا بێتەوە لەوەی کە ئەم گۆشتە هیچ کێشەیەکی تەندروستی نییە و پاشان هەڵسێ بە دابەشکردنی ئەو گۆشتە و بە بەکارهێنانی ئەو گۆشتەیە ئەگەر هەر توانیشی ئەمەشی نەکرد بێنتە کوشتارگەی نوێی سلێمانی تەواوی ئەم ڕێکارە زانستانەی بەسەرا جێبەجێ بکرێت بۆ ئەوەی خێرەکەی چۆن ئەڵێ دووقات و سێقات و چەند قات بێت و سپاس بۆ ئەی لە کۆتایشا سپاسی ئێوەی بەڕێز دەکەین و سپاس بۆ تەوەرە جوانەکەتان و سپاس بۆ بەرنامە جوانە. زۆر سپاس بۆ جەنابتان دکتۆر سامان پزیشکی کوشتارگەی هاوچەرخی سلێمانی زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بوویت زۆر سپاس بۆ ئێوە و ان شاء اللە جەژنی خێر و خۆشی لە ڕێگەیە بۆ هەموو لایەک بە خۆشی جەژنەکە بێتە ئاراوە و هەموو لایەک ئەوەی کە خۆی خوازیارێتی و ئاواتێتی بێتە دی.